کاک دکتۆر گیان من دیفاعیان لێ ناکەم ئەم ئەوێ من تاوان بارکە چۆن ئەزانێ ئەوان کەسانی ئاسایی نین ئەوان ماڵیان هەیە مناڵیان هەیە مێردیان هەیە ئەم چۆن ئەزانێ کەسانی ئاسایی نین. کورە کاک دکتۆر ئەگەر ئەمانە مێردیان هەبوایە پیاویان هەبوایە قەت قبوڵیان ناکرد تۆ ژنێ بچێتە کافتریا نێرگەلە بکێشێ حەتا نیوەی شەو نێتەوە لێپرسینەوەی نەبێ کورە بابە ئەوانە ئەسڵەن پیاویان نییە لێپرسینەوەیان نییە من نازانم تۆ بۆ دیفاعیان لێکی. ئێوە گومانەکەی لەوەیە خاتون گیان ئەڵێ جلوبەرگیان نەگونجاوە مناڵەکانیشم ئەڵێ هەستیان پێکردوە خۆ بێ باس کردی. ئێ ئەوە کەی کێشەیەوە کاک دکتۆر گیان ئەوان خۆیان ئازادن کەس و کاریان بەوە ڕازین ئەم چ هەقی هەیە بەسەر ئەوانەوە. کاک دکتۆر چۆن من هەقم نیە ئەسڵەن ئەوە پەیوەندی بە منەوە هەیە یەکەم کەس کە پەیوەندی هەبێ ئەوە منم لە ماڵەکەیان کە شیرازەی ماڵ ئەوەی تۆرانەکەشی بەهۆی ئەوە بۆ چۆن کاریگەری بەڵێ قوربان من ئەمێ باسی ئەوە بۆ کەم باشە ئەم ئەزانی چی کردووە هەر بۆی ئەم هاوڕێ خراپانەیەوە هاتووە من و مناڵەکانی پشتگوێ خستووە و یعنی لایەنی ئەوان ئەگرێ باشە خۆ من چیم وتووە من پێ دەڵێم ڕجا لێ ئەکەم لیان دوورکەرەوە بۆ ئەوەی ئەم کێشەیە نێتە ناو خێزانی ئێمەوە ڕجا لێ ئەکەم یعنی تێناگەم تۆ بۆ دیفاعیان لێکەی بۆ بەقسەی من ناکەی من پێ دەڵێم لەبەر چای کاک دکتۆر ئەڵێم ڕجا لێکەم ڕەفیقایەتیان مەکە وەرەوە هۆش خۆ و جوان بیرکەرەوە با توشی هەڵە نەبی. ئێستا تۆ بۆچی من تاوانبارەکەی ئەتەوێ من تاوانبار کەیت و خۆشی بێ تاوان دەرچی ئەی تۆ بۆ خۆ باسی ئەوانە ناکەی لەگەڵ برادەرەکانتا تا نیوە شەوە ڕۆی نایەیتەوانێ ئەوەی ئەوەی خۆت دیار نییە. وەڵای کاک دکتۆر خۆی خۆی باش باش ئەزانێ. کاک دکتۆر ئەزانی چۆنە من کاتێک ئەچمە دەرەوە کە ئەم بۆڵە بۆڵەکە هەر بەهۆی ئەم کێشەوەیە من ئەڵێم با کێشە و مەشاکل لە ماڵەوە دروست نەبێ با جوابی نەیەمەوە قسەیەک لەو قسەیە لە من ئەمە خۆی ئەبێتە کێشە وەڵای خۆی باش باش ئەزانێ ئەوەتا لێی بپرسێ و هاوڕێکانی من کاک دکتۆر هەرچ کامێکیان ئەگری تا ئێستا نەبوونەتە هۆکارێک بۆی کێشەی بۆ من دروست کەن من شتی وا نەبوو خۆ من نەموتوە تۆ هاوڕێتی هیچ هاوڕێتیەک هاوڕێ و نەبێ هاوڕێ مەگرە من ئەڵێم هاوڕێی خراپ لە خۆت دوور بخەرەوە با ئێمە تووشی کێشە و مەشاکل نەبین هیچی کەم نییە.